بەداخەوە ینی ئەمڕۆ جنێودان بۆتە وەسیلەیەکی کەسابەت جنێودان لە سۆشیال میدیا و لە میدیاکان و هەیشە زۆر مامەڵەیەکی خراپەکە. من چەندین هەندێ لەو سەرنووسەر و شتانەوانەی کە سایت و پەیجۆیان هەیە هەندێ جار سەرکردە سیاسەکان کە کۆبنەوە بینم باسەکەن ئەڵێن شەو لامان بوون و شەو هاتوون و هەنیوانە هەموو عیلاقەیان هەیە و زۆرێک لەو سۆشیال میدیانەی کە جنیە و بە حزبەکانەدان وەڕخنە لەسەر حزبەکانەن بۆ خۆیان پارەیان لە یەکێتی و پارتیەوەیە نەک لە یەکێتی و پارتی ئایدی شخصن لە نێو یەکێتی و پارتی ئایدی شخصەکان و کەسەکان. مامۆستا عەلی باپیر من هەم گوێم لێگر هەم قسەم لەگەڵ کرد مامۆستا نەیوت تۆ ئێمە پارە وەرەگرن لە یەکێتی و پارتی. مامۆستا باسی مەبدە یەکەکە ئەڵێ ئێمە کێ پارەمان بداتێ بۆ بەڕێوەبردنی حزبەکەمان و سوپاس یەکەین و وەکو مەبدە ئێ باسی کردووە وەکو مەبدە کە بێ مقابل هەر کەسێ پارە بدا بە تایبەت کە ئێمە کۆمپانیا ئەومانە ئەم سۆشیال میدیانە حەزەکەم باش بزانن پێیان وایە کۆمەڵی ئیسلامی مانانە 20 میلیۆن دۆلار سەرفەکە هەموو داهاتی کۆمەڵی هەموو سەرفیاتی کۆمەڵی ئیسلامی ناگاتە 15 دەفتەر 15 دەفتەر مانگانە کە ئەویش لەبرۆ کەناڵی فەزایی دوو کەناڵی فەزایی هەیە ئەگەنا پێیان وایە وەکو مەسولینی تر شێوێکمان بە میلیۆنی دۆلارە بینە سەرەوە کادر و ئەندامی ئێمە لە مەڵبندەکانە 50,000 گەر بۆ هاتچۆکەی بدرێت یەکەنا موچە ئەسڵەن موچە لە کۆمەڵی ئیسلامی بۆ هەندێ دام و دەستگانە بێ نییە و هەمووی ئەوانێکی لە کۆمەڵی ئیسلامیدان بۆیە ینی خەڵپی وایە دوایە قسەی مامۆستا کە باسی مەبدە ئێکی کردووە و باسی من گوێم لێگرتووە وش حتممە گوێتان لێگرتووە مامۆستا ناڵێمە پارە وەرەگرین ئەڵێ ینی مەبدەی پارە وەرگرتن جار لە حکومەت فێسە بووجێ حزبەکان بڕاوە یان لەم دوو حزبە کە خێر و داهات یخوێ خۆ نەوێتۆ لەو سەتا بیست و ئەوەندەی کە لە موچا بڕێ ئەدرێ بە ئێمە هیچ ماوەر نەگرتووە ینی مەحکوم کراین بە شتێک کە نەمان کردووە لەبەرەوە مەبدەیەک باس کراوە